مسلمانێک گەنجێک کە خۆی باسی دەکا ئێستا الحەمدا کەسێکی مولتەزیم و ڕوو لەخوایە، کەسێکی خواناسە، دەڵێ کەسێک بووم باش نەبووم. شەوێکی درەنگ خەبەرم بووەوە گوێم لە دەنگێک بوو لە ماڵی خۆماندا، گوێم لە دەنگی خێزانم بوو. گەنجەکە ئێستا حالین گوێ لە دەنگی ئێمێ. ئەڵێ گوێم لە دەنگی خێزانم بوو، وتم احتیمالێ خێزانم لەگەڵ خەڵکییا قسە بکە، ترسام خەریکی خیانەت بێ، وەکو ئەمڕۆ ژنێکی زۆر و پیاوێکی زۆر خەریکی خیانەتن. خوای گەورە کۆمەلگا لەوانە پاکاتەوە هیدایەتیان بدات، یاخوا بمری ئەو ژن و پیاوەی کە خیانەت دەکات ئەگەر ئەهلی هیدایەت نییە. بەخوا دڵنیا بە باجی خیانەتەکەیدا لە دنیا و لە قیامەتە. ئەو پیاوانەی کە ماڵی خەڵکیان بە قوڕ گرتووە، ژنی خەڵکیان هەڵگەڕانوەتەوە، خوا لە دنیا و لە قیامەت ڕسوایانەکە و بێ ئاگاد نییە لەوە. ژنەکە لە ماڵەوەی فەقیرە، لای پیاوی خوای دانیشتۆڵێ وەرە شوو بە من کە قەیناگەر بێوە ژنێکە تا حەدێ کچە عازەبە ناڵێن شەرعیە، بەڵام ئەو مێردی هێشتا نە تەلاق دراوە نە باسی تەلاق کراوە، بۆ ژیانی لێ تێکەدەی. ئەم گەنجەش دەڵێ گومانم کرد بەخوا خێزانم لەگەڵ خەڵکییا قسە دەکات، خەریکی خیانەتە، ئەژنۆم شکا بەم شەوە خێزانم بۆچی لەگەڵ خەڵکییا قسە دەکات. بە بێدەنگ ڕۆشتم بەرەو شوێنەکە، ڕۆشتم بەرەو غورفەکە تەماشا ئەکەم، خێزانم ئەگری بە گریانەوە دوعای خێرم وەگاڵێ خوایە هیدایەتی مێردەکەم بدەی. سوبحان الله، من وامزانی خەریک لەگەڵ پیاوە قسە ئەکا، بەڵام سەیرەکەم بە گریانەوە دوعا دەکات لە شەودا، خوایە گیان هیدایەتی پیاوەکەم بدەی. ئەو شەوە خوای گەورە هیدایەتی پیاوەکەیدا، الحەمدولله تا ئێستش ڕوو لە خوایە و ڕوو لە ئیسلام و تەقوایە. ئەمە فەزڵی خوایە.